سڵاوتان لێبێت بینەرانی زاری کرمانجی. لەلایەن بەشی ئەندازەی هاتوچۆی سۆرانەوە هێلکاری بۆ بەشێک لە شەقامەکانی سەنتەری قەزای ناوەندی سۆران ئەکرێت. دەمەوێت وردەکاری ئەم هێلکاری وەربگرم، ئاخۆ جیا لە سەنتەری قەزای ناوەندی سۆران چ قەزایەکی دیکە لە سنووری دارە سەربەخۆ سۆران دەگرێتەوە. میوانێکم لایە، عەقید زرار، بەڕێوەبەری هاتوچۆی سۆران. سڵاوت لێبێ، ئەو کاتت باش. گەر بۆمان باس بکەی ئەم هێڵکاریە جیا لە سەنتەری قەزای ناوەندی سۆران چ شوێنێکی دیکە دەگرێتەوە؟ تەبعەن ئێمە ئێستا دەستمان پێ کردیە، ئەوە نزیکە 10 ڕۆژە دەستمان بە هێلکاریەکانی شەقامی سۆران کردیە. پار دەستمان پێ کرد بۆ بەشێکی شەقامەکانمان سبوغ کرد، ئەمساڵە بەردەوام دەبین. ئێمە ئێستا جووت side ی دەلیزیانمان پێش ئیدارەی سۆران، پێش زانکۆی سۆرانمان هێلکاریەکان بۆ کرایە، دەستمان پێ کردیە لە ناو مجەمعی گەڵاڵە بەردەوام دەبین تاکو دەگەینە فلکەی ئاڵا. دواتر بەشی ئەو شەقامانەی لە ناوخۆیی تەواو بوو، ئێمە دەست دەکەینەوە بە هێلکاریەکانی ڕێگاکانی دەرەوە. دوای ناوشاری سۆران ئێمە هێلکاری بۆ گەلی عەلی بەگ دەکەین، ڕێگای گەلی عەلی بەگ بۆ سۆران، دواتر ڕێگای گەلی عەلی بەگ بۆ بێخاڵ بەردەوام دەبین. ڕێگای سۆران بۆ چومان و ناو لە بەرنامەمانە ناو دەروازەی نیودەولەتی حاج عومران و ناو بەشێک لە قەزایەکانی سۆران. ئێمە پار ڕێگای سۆران بۆ سیدەکانمانجی هێلکاری بۆ کرایە. ئێستا قەزایەکانی ڕەواندز، قەزای چومان، مێرگەسۆر و خەلیفان ئەوانەی کە ئامادە بیت، هەر شەقامێک ئامادە بیتن ئێمە دەست بە هێلکاریەکان دەکەین. دوای هێلکاریەکانی شەقامەکان دەست پێ دەکەین بە جوانکردنی شار، بە بۆیاخکردنی ڕەسیفەکان و دوای ئەوەی ئێمە نزیک بووینەوە بۆ وەرزی خوێندن، هێلەکانی پەڕینەوەی قوتابیەکان و پێش قوتابخانەکان دەست پێ دەکەین. ئەم هێلکاریە جیا لە هێلکاریکردن بۆ شەقامەکان و یەکتربڕی بۆ ئۆتۆمبیلەکان، هێڵی پەڕینەوە و هێماکانی هاتوچۆشدا دیاری دەستنیشانەکرێن لەسەر شەقامەکان؟ هەموو ئەو بابەتانێکی پێویستە بە ئەندازەی هاتوچۆ ئەمە ئیش لەسەری دەکەین. هێلی پەڕینەوەی پیادە و دانانی هێماکانی هاتوچۆ، هەر بابەتە کە پێویست بە ئەندازەی هاتوچۆ بیتن بۆ ئەوەی کە گیانی قوتابیان، هاوڵاتیان و شوفران بپارێزێت، ئینشاڵڵا ئەمە بەردەوام دەبینە ئیشکردن. باسی شەقامەکانی دەرەوەی شارت کرد، دەمەوێت بە دیاری کراوی ئاماژە بۆ بکەم ڕێگای هامڵتۆن یەکێک دەبێت لەو شەقامانەی کە هێڵکاری بۆ بکرێ ئەمساڵ؟ ڕێگای هامڵتۆن ڕێگایەکی زۆر گرنگە، سەرەڕای ئەوەی ڕێگایەکی تجاریە، ڕێگایەکی گەشتیاریە و هێلکاری سەرەڕای ئەوەی گیانی هاوڵاتیان دەپارێزی، شوفەرەکان ڕێنمایی شوفەرەکان دەدەتن و جوانکاریەکیش دەداتە ئەو ڕێگانە کە ئەمە هێلکاری بۆی دەکەین. طبعا ئەمە لە بەرنامەمانە لەگەڵ بەڕێوەبەرایەتی ڕێگابانی سۆران و بەڕێوەبەرایەتی بەشی ئەندازەی ئیدارەی سەربەخۆی سۆران، هەموو ئەو ڕێگانە ئەگەر بزانین دەستکاری تێدا ناکرێتن و ئامادەنە بۆ بۆیاخکردن، ئێمە ئینشاڵڵا دەست پێ دەکەین بە هێلکاریکردن. بەپێی ستاندارد بۆ هێلکاریکردن لەم کاتەدا دەشێت بۆ هێلکاریکردن بۆ شەقامەکان؟ طبعا وەرزی هێلکاریە، بە هەندێک ئێمە حتا ئێستا ڕامان گرت بوو لەبەر وەرزی سارما ئەمە ناتوانین هێلکاریەکان بکەین. ئێستا بەردەوام دەبین، تقریبا 10 ڕۆژە دەستمان پێکردە، کەمیەکە باشی بۆ یاخمان لە وەزارەتی ناوخۆ بۆمان دابین کرایە. ئێمە تاکۆ نزیکەی مانگی 10 بەردەوام دەبین. هەر شەقامێک کە لەلایەن ڕێگابان یان شارەوانی یان ئەندازەی بەرابەر ئیدارەی سەربەخۆی سۆران ڕادەست بکرێت و ئامادە بیت بۆ هێلکاری، ئینشاڵڵا ئەمە بەردەوام دەبین. دوام پرسیارمەوە بێ خەرجی ئەم هێلکاریە لەلایەن وەزارەتی ناوخۆ دەبێت یان خود چۆن دابین کرا بۆ بەشی ئەندازەی هاتوچۆ ئیدارەی سەربەخۆی سۆران؟ ئێمە تەنیا ئەو کەمیە کە پێویستە داوا دەکەین، دابینکردن لە ئەستۆی وەزارەتی ناوخۆیە، هەموو ئەو ئامێرانەژی وەزارەتی ناوخۆ بۆمە دابینکردە. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران جیهەتی جێبەجێکارین و داوامان کردە ئەمساڵ کەمیەکی زیاتریش بدرێتە ئیدارەی سۆران، لەبەر ئەوەی ئێمە ڕێگابانەکانمان بەرفرەوانە، قەزاکانمان بەرفرەوانە، سنووری ئیدارەی سۆران لە ڕووی جوگرافیای زۆر بەرفرەوانە. عەقید زرار، زۆر سپاس کە لەگەڵم بوویت. بەڵێ ئەوە گوێبستی بوون قسەی عەقید زرار حوسێن بوو، بەڕێوەبەری هاتوچۆ سۆران ئاماژەی بەوەدا نزیک 10 ڕۆژێک دەبێت دەست کراوە بە هێلکاریکردن بۆ شەقامەکان و هاوکات جەختی لەوەش کردەوە کۆی ئەو شەقامانەی کە لەلایەن بەشی ئەندازەوە بتواندرێت کە هێلکاری بۆ بکرێت هێلکاریان بۆ دەکرێت و هاوکات ئاماژە بەوەدا بەشێکی زۆر لەو شەقامانەی کە لە بۆ سنتەری قەزاکانی دیکە لە سنووری دارە سەربەخۆی سۆران بۆ قەزاکانی دیکەی. وەکو چۆمان و هاوکات قەزای ڕواندزە هێلکاری بۆ ئەو شەقامانە دەکرێت. گرنگی هێلکاری بۆ شەقامەکان یەکتربڕینی ئۆتۆمبیلەکان و ڕاستەڕێکردنی شۆفێرانە لەسەر شەقام و هاوکات هێڵی پەڕینەوەش یەکێک دەبێت لەوانەیە کە لە هێلکاریەکەدا هەیە و بەمەش سیمایەکی جوان بە شار دەبەخشێت. بەڵێ.